دەچمە لای ڕاپۆرتێک لەسەرەوەی کە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کوردستان خەڵاتی یەکەمەکانی ناوچەکەی کردووە. دەچمە لای ئەو ڕاپۆرتە کە پەیامنێرمان ئازاد عومەراوی بۆی ئامادەکردوون، دواتر دەچینە لای تەوەری یەکەمی بەرنامەکەمان. بسم اللە الرحمن الرحیم ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی لە درێژەی کار و چالاکیەکانماندا ئەمڕۆ هەستاین بە خەلاتکردنی ئەو قوتابیانەی کە لە سنووری خەلیفان کۆنمرەیان لە 90 بەرەو سەر بووە. ژمارەی ئەو قوتابیانەش 21 قوتابی بوو. ئێمە وەکو ئەرکێک بە پێویستمان زانی کە ئەو قوتابیانە بانگی ئێرە بکەین و خەڵاتیان بکەین. سەرەتا سوپاسی یەکە بە یەکە دەستی یەکە بە یەکە مامۆستایانی قوتابخانەکەم دەکەم زۆر سوپاسیان دەکەم دواتر داک و باوکم کە وەکو هیمەتێک وەکو سەربازێکی ون لەم جەنگەدا لە پشتم بوون بەڕاستی زۆر سوپاسیان دەکەم دواتر ئەوەی سوپاسی کۆمەڵی ئیسلامی دەکەم کە وەکو دەستپێشخەرییەک توانیان خەڵات و پێزانی خۆیان دەربڕن. نمرەم 97.6 و هەمووی هیمەتی هیمەت و خوێنێشی یەکجار زۆری لە پشتە، بەڕاستی ئەم نمرە بەرزە هەر لە خۆیەوە نایەت. سەرەتا بە ناوی خودای گەورە و میهرەبان، من ناوم سکاڵام تاڵیب ڕەسوڵ، ئەمساڵ یەکەم ساڵم بوو لە پۆلی دوانزە لە ئامادەی دواڕۆژی ناحکومی، سوپاسی دایک و باوکم ئەکەم و سوپاسی مامۆستاکانم و هاوکاران و هاوڕێیانم ئەکەم کە توانیم ئەم نمرە بەرزە بەدەست بێنم و سوپاسی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامیش ئەکەم کە بۆ پێشکەشکردنی ئەو دیاریانە و هاوکارێکی باشمان بوون. 95.6 بوو، زۆر تێکۆشان و شەونخونی و هەوڵ و ماندووبوون و ماندووبوونێکی زۆر بوو ڕاستی زۆر پێوە ماندوو بووین و الحمدللە دەرەجەیەکی بەرزمان هێنا. سەرەتا بەخێرهاتنی جەنابتان ئەکەم. کۆی گشتی نمرەکانم 91ە 91ە و ڕاستیە بە ماندووبوونێکی زۆر دەستمان پێکرد زۆریش هەڵ و تێکۆشانماندا و لە کۆتاییدا سوپاسی ئەنجومەنی کۆمەڵی ئیسلامی خەلیفان ئەکەین و بەڕاستی کارێکی جوانیان بۆ قوتابیان کرد ئەوە هانی تەڵەبەی زیاترەدا بۆ ئەوەی هەوڵی تۆکۆشان بەدەست بێن بۆ ئەوەی زیاتر تەڵەبە هان بدرێتن.